Erd çarçova aheng û merasimên Newrozê de li bajarê Kerkûkê jî li qela Kerkûkê îro cejna Newrozê li bajarê di nav qelayê de tê pîrozkirin ji bo wergirtina zanyariyên zêdetir derbarê aheng û merasimên Newrozê li Kerkûkê. Aram Cemal nûçeyganê me mere. Aram, dem baş fermo, zanyariyan bide bînerên me. Slav tan lebe, slav le binirani azizikeyenin diyara emro 20 da ser 21 seyahat. Emro Newroz u avkat yadi azad kirdin şari Kerkûk ile raparin embeznakı sal 1991 da. Diyara Hizbulayna Kurdistan'a kan la çan rojin rabirdu da la ser asti bet persiye kam kobu ne u brehriyan da beyeke ve hamuyan cejni Newrozu aruha yadi rızgar kirdin Kerkûk لە سەر قەڵای کەرکووبکەنەوە لە دوو ڕۆژی ڕابردوشدا هێز ئەمنەکانیان ئاگادار کردبوو و ئیداری کەرکووکیشان ئاگادار کردبوو لەوەی کە ئەیانەوێت لە سەر قەڵای کەرکووک با بڵێن ئەو مراسیم و ئاهەنگە بەڕێوەبەرن. دیارە دوێنێش هەم تورکمانەکان هەم عارەبەکان داوایان کردبوو لە سەر قەڵای کەرکووک ڕێگان پێ بدرێ ئاهەنگ سازکەن بەنا ئەوەی کە ئەوان داوایان کردووە ئاهەنگی هاتنی وەرزی بەهار. بەڵام دیارە فەرماندەی ئۆپراسیۆنە هاوبەشەکان لیوان ڕوکن سەعات حەربی و تەنانەت پارێزگاری کەرکووکیش ڕایان گەیاندووە کە ئەو جەژنە جەژنی کوردە زۆرتر و بۆیە مۆڵەتیان داوە و لە ئێستاوە لە بەیانی زۆوە هێزێکی ئەمنی زۆر لەم ناوچەیەن. من ئێستا لە ڕێی کامێرەمان لە ڕێی کامێرەوە ڤیدیۆکانتان بۆ دەگوازمەوە کە هێزێکی ئەمنی زۆری لە یەکەڵا ئامادەکاری کراوە و برێرە کاژمێر چوار مەراسیمەکە بەڕێوە بچێ و بەپێی زانیاریەکانی ئێمەش 5000 ئاڵای کوردستاندا بەش دەکرێت بەسەر بەشداربان و هاوڵاتیاندا و هەروەها ئاڵایەکیش 27 بە 3 مەتر با بڵێن لە ناو مەراسیمەکە بەدەست گەنج و لاوەکانەوە دەبێ. تام ساتەوەختە دۆخەکە لە ژێر کۆنتۆڵی ئەمنی توند و تۆڵدایە و هێزێکی ئەمنی یەکجار زۆر چ لە هێزە ناوخۆکان با بڵێن پۆلیسی کەرکووک و چ لە هێزە هاوبەشەکانی عێراق یاخود ئەو هێزە تایبەتی کە سەر بە ئەنجومەنی وەزیرانی عێراق هەوشێنی دژەتیرۆری گرتوتەوە لە ئێستا لە کەرکووک. بۆیە ئامادەکاریەکان دەکرێ و چاوەڕوان دەکرێت لە کاتژمێر 3 بەدواوە بیزاتیش کاتێک کاتژمێر 4 مەراسیمەکە دەست پێ دەکات با بڵێن قەرەباڵغێکی زۆر لێرە لەسەر قەڵای کەرکووک دروست بێ. بەلێ، گەلێک سپاس بۆ ئارام جەمال نوچەگانە مالی کەرکووک.